سەبارەت بە مۆڵەتی بێمچەک کە ئێستا مەوسمی مۆڵەتی بێمچەیە بۆ مامۆستایان چ بۆ مامۆستانی ئامادەی چ مامۆستانی بنەڕەتی و فەرمانبەرانیش لە هەمانکاتدا بەپێی ئەو نووسراوانەکەی ئێمە بۆمان هاتووە لە بەرەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی و وەزارەتی پەروەردەوە ئاگادارانکردێتەوەکە بۆ ئەم ساڵ مۆڵەتی بێمچە بە هەمان ڕێنمایەکانی ساڵی پێشوو ئەوەی کە گۆڕانکاری تێدا کرا بێت تەنها زیادکردنی ڕای سەرپەرشتیاری کارگێڕییا خۆی لە چەند خاڵەکە بینێتەوە یەکێک لەوانە مدیری مەکتەبەکە لەگەڵ سەرپەرشتیاری پسپۆڕی و سەرپەرشتیاری کارگێڕیی و سەرپەرشتیاری یەکەم کە لاریینەبوونی بند بە مامۆساکە بە هیچ شێوەیەک شاخی دروست ناکات لەسەر پێدانی ئەم مۆڵەتی بێمچەیە پاشان یەکێک لە خاڵەکانی ترەوەی مامۆساکە تەعاوت بکاتەوە کە بە هیچ شێوەیەک داوای هەڵۆشانەوە بڕینی مۆڵەتەکەی ناکات و بە هەر بە هەمان شێوەی تەعلیماتەکەی پێشووکە پێمان گەیشتە بوو مامۆسا بۆی هەیە لە ژیانی وەزیفیە سێ ساڵ مۆڵەتی بێمچە بکات واتە بۆی هەیە ئەگەر هەم سێ ساڵە بەسەرێکەوە وەربگرێت و ئەگەر بە تاکتاکی ژۆرە بگرێت ساڵی یەکەم دەسەڵاتی بەڕێوەبەری گشتیە ساڵی دووەم و سێم دەسەڵاتی وەزیری پەروەردێ ئەوەی کە بۆمان هاتووە لە بەرواری 22 بەڕێوەبەرایەتی گشتی بۆی ناردوون کە لە 15 وەزارەتی پەروەردە تەعلیماتی پێدەرکردووە و هیچ شتێکی تازەترمانێ لەسەر ئەو بابەتە و ئەم مۆڵەتە لەگەڵ پێدانی مۆڵەتی بێمچە بۆ فەرمانبەران جیاوازیەکەی ئەوەیە کە مامۆستا سێ ساڵ وەرەگرێت و بە خزمەتیش بۆ حساب نیە بەڵام بۆ فەرمانبەران کە پێشتر ڕێنمایان بۆ هاتبوو ئەتوانن 5 وەربگرن و دوای ئەوەش 5 تازە بکەنەوە بە خزمەتیش بۆیان هەژمارە کرێ ئەوەندەی من ئاگادارم ئێستا لە هەوڵی ئێوەدان یەشێتی مامۆستایان لەگەڵ وەزارەتی پەروەردە لە هەوڵی ئێوەدان کە بە هەمان شێوە مامۆستایانیش ئەو سێ ساڵیان بە خزمەت بۆ هەژمار بکرێت سەرە خۆش بێ سەرسەرم سەرچاو نەژاد عەبدوڵڵا محەممەد لێپرسای خۆی ئامادەی پەروەردەی ڕۆژاوە سەرچاو